سەرەتای دروستبوونیانەکەمان لەوە سەرچاوەی گرتووەکە ئێمە زیاتر هەوڵمانداوە بۆ زیندووکردنەوەی کەلتوری ڕەسەنایەتی کوردی کە لە مێژە باو باپیرانمان خاوەنی ئەسپ و سوارچاکی خۆمان بووین و لە زۆربەی مناسەبات و شۆڕشەکانە بەشداریمان پێکردووە. ئێرە پێگاتۆ لە یانەیەکی ئەسپ سواری لایانەکەمان پێگاتۆ لە چەند بەشێک بەشمانەیە بۆ فێرخواست کە ئەو کەسانی کە خولای ئەسپ سواریانێ بێن لێرە بە شێوازێکی ئەکادمی زۆر باش فێری ئەسپ سواری بکرێن. ئێمە خانێکی تایبەتمانێ بوو کەسانی کە خوان ئەسپیانێ و شوێنیانیان ناتوان بە پیپویست خزمەتیانکەن خانی زۆر تایبەتمان هەیە کە ئێمە توانین لێرە ئەسپەکانیان بۆ بەخێوکەین و بۆیان خزمەت بکەین. ئێمە چەندین گالیسکەمان هێناوە کە بتوانین بۆ جۆژنە نەتەواویەتیەکان جۆژنی نەورۆز بەکاری بێنینیان بۆ ئاهەنگی بوو گواستنەوەیان بۆ یادی لە دایک بوونیان بۆ کاری فۆتۆگرافەری و مۆدل. ئێمە لایانەکەمان چەند چالاکی گەنجامە درێ ڕێخستنی گەشتی زانستی بۆ ڕەوزە و قوتابخانەکان کە لەم گەشتەدا مناڵان دێن سەردانی بەشە جیاجیەکانمانەکەن ئاشنا بن بە ژیانی ئەسپ و چۆنێتی بەخێوکردنی ئەسپ و ئەو پێداویستیانی کە بەکار دێنێ بۆ ئەسپ. ئێمە ئەو کەسانی کە ئەچن پێشۆی بچنە مەشقەوە فۆرمێکمانەیە پێگاتۆ لە چەند خاڵێکە بێ بیخوێنرەوە و ئەو خاڵانە جێبەجێکەین. یکە لە خاڵەکان ئەوەیە ئافرەتی دووجان ناتوانێت سواریکە لە یەکەم ڕۆژیەوە تاکو کۆتا ڕۆژ. ئێمە لایانەکەمان دوو تیمی فریاگوزاری خێرامان هەیە کە تیمی دکتۆری ڤێتەنەریە بۆ ئەسپەکانمان و تیمی دکتۆری بەشەریشە بۆ ڕوودانی هەر ڕووداویکی نەخوازراو. ئێمە لێرە زۆر گرنگێکی تەواومان ناوە بە سەلامەتی ئەو کەسی کە ئاچێتە ناوە ئەبێ کڵاوی تایبەت لەسەر کات و مۆبایل و سەعات و هەنێشتی تایبەت نابێتە ناو ساحەڵ. نزیکەی دە ساڵە خولیای ئەسپ سواریم هەیە. ماوەی دوو ساڵی شەکاری ڕاهێنەرایەتی یەکەم ڕاهێنەری ئەسپ. ئەسپ سواری وەرشێکی کۆنا ئێمە ئەمانەیە زینووی کەینەوە بە گشتی لە کوردستانە. وا هەستەکەم ئێستا خەڵک بە پێشوازێکی گەرمەوە حەزیان لە ئەسپ سواریە. ئەم وەرزشە وەرشێکی زۆر سوودبەخشە بۆ چەند نەخۆشیەک بە سوودە ئیسفادە هەیە و ڕیازێکی زۆر زۆر بەسوودە بۆ هەموو کەسێک. ئێمە لێرە هەژدە خانی ئەسپمان هەیە، هەژدە ژوورمان هەیە، بە گشتی شانزە ئەسپیشمان هەیە لە جۆرا و جۆر، لە عەرەبی، ئینگلیزی، کوردی، لە هەموو لەو نەوعانەمان هەیە لێرە. ئێمە چەندانەیکیان بۆ کاری ڕاهێنان بۆ فێرخوازەکانمان بەکارێنین، چەندانێکمانەیە بۆ فیستیڤاڵ و بۆنەکانە بێ، چەندانێک شمانەیە بۆ جەمالێ وەکو عەرزێک بۆ عەرزی پێگەی بۆ جوانی. من خۆم ڕۆژانە سەعات لە سەعات هەشتەوە هێم فەحسی هەموو وڵاخەکانەکەم بۆ نەخۆشی، بۆ سەلامەتی قاچیان. زانم ئەم ئەسپا نەخۆشە، بێتاقەتە، مشکلەیەکی هەیە بۆی تیمی ڤێتەنەری ئاگادار کەمە و بێن چارەسەری کەن. ئێمە لێرە چەند جۆرێک لەو ئەسپانەمان هەیە. بۆ نمونە ئەمە دایکی دەرەشورە، باوکی ئەسپێکی کوردییە.
ئەم جۆرە ئەسپەی لێ دەرەچێت دوو باوکی بڵێن لە دوو ڕەگەزە باوکی کوردیە و دایکی دەرە شوورە. دەرە شوور جۆرە ئەسپێکە لە ئێران هەیە، خاص بڵێن چۆن ئێمە ئەسپی کوردیمان هەیە لێرە، ئەوانش ئەسپەکەی خۆیان نایی دەرە شوورە. ئەمەشمانێ ئەمیش کوردیە، ئەمە لە ئەسپێکی کوردی زۆر زۆر چاکە نۆمایە و تازە خەریکی ڕاهێنانی پێیەکەین تەمەنی بیست مانگە. ئێمە بەگشتی لێرە لە دەستوری کوردەواری ئەم وڵاخانە کە ئەنگرینەوە فێری سواریانەکەین، فێری تەعلیمێکیانەکەین کە بە شێوازێکی زۆر جوانبڕە بە شێوازی کوردەواری، هەر ئەسپە و شێوازی خۆی هەیە. بۆ نمونە کوردی بە شێوازی کوردیانە تۆتوانی فێری کەی تەعلیمی بی، عەرەبی شێوازی خۆی هەیە، ئەزنەوی بڵێن ئەوانەی دەرەوەی وڵات شێوازی خۆیان هەیە، ئەگۆڕێ شوێن بۆ شوێن. ئەمیش یەکێکە لەو ئەسپە کوردیانە تەمەنەکەی مناڵە، تەمەنی بیست مانگە. ئێمە بەگشتی لێرە ئەم وڵاخانە کە فێرە سواریانەکەین بڵێن ڕەگەزی مێیەکەی لە هەژدەمانی ئاگرینەوە، تر وردە وردە فێری زین و لغا و ئەو شێوازانەیەکەین دەسەمۆیەکەینەوە، ئەنجا دوایی ئەتوانین وردە وردە ڕاهێنانیان پێگەین بۆ سواری ببێ. ئەسپیش بڵێن ڕەگەزی نێرەکەی لە دوو ساڵی بەرەوسەرەوە ئەگرینەوە، فێری زین و لغا و چۆنێتی ڕۆشتن و هاتن و ئەو تعلیمانەیە. ئێمە لێرە چۆرەی ترمان هەیە، ئەمە کوردیە، ئەمە دایک و باوکی کوردیەکی ئەسیلە، بڵێن وەچە بە وەچەی ماوەتەوە کوردیەکی کۆنا. دایک و باوکی لە ئێرانە، ڕەسەنێتێکی زۆر زۆر چاکی هەیە، کوردیەکی ئەسیلە، یانی کوردیەکی پاکە، نە دایکی عەرەبە نە باوکی عەرەبە، بڵێن بە پاکی ماوەتەوە خوێنەکەی، خوێنێکی پاکی هەیە. لە ڕووی ساریشەوە گرانە، ئەسپی کوردی زۆر زۆر گرانە، چکە چەند سیفاتێکی جوانی هەیە، زوو ڕایە لەگەڵ ئەو کەسەی کە تەعلیمەیە بە خێوێکە، و زایدەن گەردنێکی جوانی هەیە بە قوتە بۆ هەموو کەش و هەوایەکە بێ، بۆ شاخە، بۆ سەرما، بۆ گەرما، بەرگەی جسمی زیاترە، گەردنێکی جوانی هەیە. لەو سیفاتانەی سنیان پانە، ملیان ئەستورە، ناوچەوانیان قۆقزە، ئەوە قۆقزێکی پێوە دیارە، و زۆر زۆر بەقوەتن لە ڕووی بۆ هەموو شتێک بەکارێن، هەم باریان پێکردووە لە کۆنەوە، هەم نمایشیان پێکردووە. ئێمە ئەمانە بۆ چەند بۆنەیەک بەکارێن، وەکو بۆنە کوردیەکان بەکاریانێنین نمایشێکی جوانیان پێیەکەین لەسەر دەستوری باو باپیرانمان کۆن. BMC بۆ هەموو بینەرێ.